چەند ساڵە تۆ ئیشی بۆیاخچێتیەکەی؟ چوار پێنج ساڵە. وەڵا لەبەر نەبونی و نەدارەتی مەسەلەن هەر ئەوەنە بێکاری 15,000 20 هەزارێکمان دەست دەکەوێت. بەشی بژێوی ژیان تەکات؟ هیچ ناکا نەوەڵا گیان نەوەڵا خێزانم نییە بەس کرێ چیم. وەڵڵا گەر خۆشی بێ خۆشی تیا نییە بەڵام ئیتر مەجبوری نەبوونی ئینا خۆشی کوا لە میشایە. بەس گڕی بە ئینا بڵین. نەوەڵا بەس دانیشین. وەڵای من سێ ساڵە. وەڵا ئیش ئەگرێ ئەگەڕێتەوە بۆ نەبوونی و هەژاری و نەداریە ناگە تۆ ئیشێکی باشە هەبێ و لە شوێنێکا تاعین بیت و لە شوێنێکا ئیشێکی باشە بە نەمیشە ناگەی وایە ئێمە مەجموعەیەکی زۆرین لێرە نەک هەر من ئێمە لێرە تقریبا 60 نەفەرین زۆر قسەشمان کردووە لە هەموو کەناڵەکانە چوینەتە هەموو شوێنەکان کەسی کەس بەداخەوە گوێی لێ نەگرتوین و جوابی نایەنێتەوە. وەڵای داواکاریەکەمان ئەوەیە بۆ نمونە شتێک هەبێ لەم شارە ئەم هەموو گەنجانە کۆکاتەوە و لە شوێنەکە دامەزرێن ئیش کەین. ئێمە کەسمان عەزمان بە وەزع نییە، عەزمان بە لە بە گەرما، بە سەرما، بە باران، بە بە هەموو ژیان لێرە کەوتوین. شەشی بەیانی بۆ هەشتی ئێوارە لێرە کەوتوین. شتێک و مستەقبەل نەماوە سەر جادەکانە شەو ڕۆژەوە شوێنمانە و بێ ئەوەی هیچ ئیشێ دەنگمانە بێ شەو ڕۆژ لەسەر جادەین مستەقبەلمان نییە بەڕاستی هیچ. ئەبێ وەز ئەبێ گەنج ئاوا وەزعی بێ سێیەم جل و بەرگ و ژیان و ڕەفیقی ئێمە بڕۆ دوانزەی نێوەڕۆ هەڵەسێ لە خۆ ئێمە لە شەشی بەیانی لێراین. من برادەری خۆم هەیە بەیانیان بە وەنەوشەیە بۆ بازار بەخوا سەعات یانزەیەت ئێمە وەزعە. وەڵا ئەنجا ئێمە هەرچەند قسە بکەین هەرچەند شت بڵێن هیچ ئیسفادەیەکی نییە بەڕاستی یعنی ئێمە تا سەر ڕۆژ نییە کەناڵ نییە پێمان نەڵێ قسەمان لەگەڵا نەکات ئێمە هەر ئاوا بمێنین و هیچ ئیسفادەیەکی نییە بەڕاستی من قسەکەم تر کاکە گیان زە قەی ناکە زانین زانین چۆنە بە قوربان خەڵک ئێستا دەست پێکاتەوە ئیش نەماوە کاسپی نەماوە خەڵک مەجبورە کاکە تێگەشتی خەڵک مەجبورە ئیش بکا برا کاسپی بکا تێگەشتی براکەم. هەموو ئیشێک پیرۆزە بەس لەم وڵاتەی خۆمانە شتەکان شێواون بەڕاستی یانی شتێ لە جێ خۆیان نەماوە ئەگینا بۆیاخچێتی شەرەفێکی گەورەیە چونکە من کاتێک ئەڵێم بەو پیاوە بۆیاخم بۆ بکە بە پارە بۆ مەکە کە پارەی وەرگر مورتاحە کە مورتاحیش بووە عارەقی ناوشەوانی خۆیەتی خوا. یان گلەییان لێ لەوەی کە ئەڵێن ئەم کارە. بۆچی تەنەزول بۆ حیزب بکات؟ نا باوەڕ ناکەم یانی من ئەگەر بۆ نمونە من مامۆستایەکەم ئەگەر 2 ملیۆن معاشم بێ ناچم ئیشێکی تر بکەم. من پێش ئەوەی مامۆستا بم عارەبانچێتی کردووە. تۆ لێی تێگەی ئەڵێ چی؟ ئەڵێ هەموو ڕۆژێ سەرم ئێشەکا باش تاقەتی ئەم ئیشەم نییە بێتاقەتم حەزم لەم ئیشە نییە. شەمی ڕۆژی 10,000 پایەکەم 15,000 پایەکەم هەوڵ بەن ئیشەکەم بزانن داوای گوتی ئەو ئیشەم بۆ بگۆڕە من تەعامولی ناکەم لوتی تەواو نییە سەرم ئێشێت داوای ئیشەکەی کرد کەچی کەس جوابی نایە بەداخەوە موعید 82 شە گەنجێکی قۆزیاوە لەناو بۆیاخ و پیسی و ڕەشیە چی بۆ بپارە. زانی ئەڵێ چی ئەڵێ هیچ ژیانێکم نییە ئەڵێ ئیشەکەم تا ئێوارە ڕۆژی 10,000 15,000 پەیاکەم حەزەکەم ئەم ئیشە نەکەم حەزە سەری ئێشێ و خۆی مێشکی تەواو نییە تێگەشتی مێشکی تەواو نییە ماڵیان لە عەربەتە لە عەربەتەوەی بۆ سلێمانی یعنی هیچ کەسێکی نییە ئەزانم ئەزانم لە عەربەتەوەی بۆ سلێمانی هیچ بەسێکی نییە هیچ ژیانێکی نییە وەڵا داواکاری لە حکومەت ئاور ئاورمان لێ بات پێنج شەشێکی نوقسانی وەک ئەومان تیایە تێگەشتی بینیم لەو بەرەوە کەسێک قاچی نییە وانە کەمەندام. پێ دەڵێم ئەمە پێنج شەش نوقسانی وەک ئەومان تیایە ئەمە کەڕولاڵە هەیە قاچی نییە لەو بەرەوە دانیشتووە هەیە کەمەندامە لە خواترە تێگەشتی هەیە بۆیاخچیمان تیایە میزەڵانی تەواو نییە یعنی وەزیەکی ناخۆش باقەت ئاوەڕ لە نوقسانەکان بەنە براوە نوقسانە کەمەندامی ترمان تیایە خۆری ئەگە ئێمە نین ئەگە ئێمە ئاوەڕ لێمە نێنە بەس نوقسانەکان. ڕای خۆمش ئەو ڕایەم هەیە کاکە وەکو ئەوان برا ئێمەش ئەو ڕایەمان هەیە داوای لە حکومەت دەکەین یارمەتیەکمان بەن و ئاوڕمان لێ باتەوە کاکە بەڕاستی ئەمە ژیان نییە ئەمەی تیای بەڕاستی ئەڵێم ئێمەش حەزمان لە ژیانێکی خۆشە حەزێکمان لە ژیانێکی خۆشە ئێمە بەیانی زوو لێرەین ئێوارە ڕێنەوە بەیانی زوو لێرەین ئێوارە ڕێن هەموو ڕۆژ ئێمە پیشەمانە. ئێوە پێڵاوێک بەسە جووتێ پێڵاو بە چەند بۆیاخەکەن؟ 1000 دینار. لەو هەزارە چەند قازانج دەکەن ئێوە؟ وەڵای خۆ لە 1000 دینارەکە قانجازی ئەوەی نییە یانی بەڕاستی بەیانی تەیارە مەسەلەن گەر بۆیاخ بکڕین وا بای 5000 مان کڕی لەگەشتی 15,000 پەیاکەی. 10,000 بۆ ئەمێنێتەوە ئەوەیە. ئەبێ فڵچەی میلادیشی بۆ بکڕی وانیە؟ وەڵا ئەڵێ فڵچەی میلادی ئەمە فڵچەی میلادیە دایە فڵچی وەڵای جاران ئەمە گران بوو بەڵێ بەس ئێستا وا نییە ئەرا وەڵا جا ئەیا ڕێزمەیە قاچ دانێتر جار وایە دەنگە دەنگیشمە لەسەر هەمیشە تووشە بێ بەڕاستی ئەو کەی بۆیاخە و ئەوە وا و ئەمە چییە و نازانم چی ئەزار نارمانەتێ وە ئەزانێ ئێمە ئینی ئەوین بەڕاستی یعنی ئینسان کە یەکێ قاچی ئالێرە دانا تێگەشتی کە ڕێزی ڕێزی ئەگەر ئێمە نەگرێت بە ڕێزی سنوقەکە بگرێت بەڕاستی ئەو قسەشەکەم چونکە زۆر جار تووشی دەنگە دەنگە بین لەسەر ئەو شتە تێگەشتی ئێمە هاتوین کاسپی بکەین نهاتوین شەڕ و شت بکەین نهاتوین فەرتەنە بکەین ئێمە هاتوین کاسپی خۆمان بکەین تێگەشتی. وەڵا داواکاریم ئەوەیە ئیشێکمان بۆ بدۆزنەوە ئیشێ بکەین ئیشێ باش کەین لەمە لەمە ڕزگارمان بێ لە شوێنە تا عینمان کرد. بۆ چەند ساڵە خەریکی ئەم ئیشەیت وا لێی بێزار بووی؟ چوار ساڵە. ڕۆژانە چەندێ قازانج دەکەی تۆ؟ 15,000 20,000. تەمەنت چەنە تۆ چەند ساڵیت؟ تەمەنم 17 ساڵ. سێ سانەوی. ئەتەوێ ببی بە چی لە دوای بایەخچێتێکەوە؟ وەڵای زابتێ شتێ. ئەو باخچانە کە لێرا کاسپیەکەن بجۆی کە بژێویەکان زۆر ناڕەحەتە و بەیانیان زوویەن و ئیشەکەشیان پیسە و ئەو بۆیاخە هەموو دەرمانە و بەسەر دەموچاویانەوە دەستیان و خواردنی پێوە خۆن و تووشی جۆرەها نەخۆشیە بن و لەگەڵ ئەوەشا کێشەیەکی زۆریان تووش دەبێت لەلایەن ئەو مشتەریانەی کە یەنە لایان چونکە هەیە ئیحترامەن پۆزی لێیان خۆی بە زل ئەزانێ بەسەریا. ئێستا شەڕێک بوو ئەو شەڕە چی بوو ئێستا وابزانم ئەو با بڵێین پۆلیسەکانیش ئامادەن بۆی کە ئەو شەڕە نەمێنێت. بەڵێ بەڵێ وەڵی نازانم مشتەری بوو بوو بە دەنگە دەنگی ئایا لەسەرەوەی جوان قاچی دانەنابوو ئایا پۆزی لیا بوو ئیحترامی ئەو کەسەی نەگرت کە بۆیاخەکەی لاکا یاخود ئایا بۆیاخچەکە داوای زۆری کردبوو چونکە لەوانەیە ئەو بژێوی ئەو بۆیاخچیانە کەمە یان ڕۆژێ 15 ژوور بۆیاخکەن 15,000 یان 20,000 بۆ بژێوی کەمە. چۆنیت؟ چەند ساڵە خەریکی ئیشی بۆیاخچیت؟ واللە دەمەک. دەمێک چەند ساڵە نازانی؟ بە زەمانی ببعەک ئەو کاتە بۆیاغمان دەکرد لەسەر قوتوو یا منداڵ یا شیرەکە لە بەغا بوون حەتتا لە ساڵە نوت و یەک بۆیاغچی بووم. تا ئێستاش بۆیاغچیت؟ ئا لە ساڵە نوت و یەک بۆیاغمان دەکرد بە نیو دینار سویسری ئەو کاتە. دوای چوومە بۆ عەسکەری سەدام وازم نەینا ژی لە بۆیاغ ئەو ئیشی بۆیاغم دەکرد. ئیشەکەت خۆشەوێت؟ ئا بەلی. ڕۆژی چەند قازانج دەکەی تۆ؟ وەڵا بە دەستی خوایە چەند ئەداتێ الحمدللە. ئەوە تەقریبەن ساڵێکە. خەڵکی کوێیت؟ خەڵکی دهۆک. بێجگە لە ئیشی بایەخچێتی تەلەبەیت؟ ها؟ ئا. یەک. وەڵا بە تەمەن تەقریبەن دوو ساڵە خەریکی ئیشی بۆیاخچیم. خەڵکی شاری دهۆکی خۆشەویستم لەوێ دێمە ئێرە ئیش دەکەم. تەلەبەشیت وانیە؟ بەڵێ. بۆ ئەم کارەت هەڵبژارد؟ وەڵای خۆم ئەم کارە زۆر پێم خۆش بوو لە دوای ئەم کارە زیاتر خۆم ناتوانم ئیشی تر بکەم ئەوام پێ دەکرێت. بۆ ناتوانیت چی بۆ؟ وەڵا من ئینزیلاق پشتمە ناتوانم. ئێم ئیشی باخچە تێ تەئسیر ناکاتە یان کاریگەری نیە لەسەر؟ دەیکەتیش بەڵام مەجبورم هەر دەیکەم. ڕۆژی چەنێ قازانجەکەیت؟ وەڵای جار ئەزان 25 30 ئەوە. ئەم پارانەی کە ڕۆژانە تۆ قازانجی لێ ئەکەیت وانە بەتەمای چی دەکەی بی بە چی؟ وەڵا خۆم ئێستا تەمەن خێزانم هەیە و دوو مناڵیشم هەیە لەبەر ئەوە ئەم ئیشە ئەکەم ئەگەر خۆم دەڕۆمە ئەڕۆیشتمە قوتابخانە ئیمکانیاتم نەبوو قوتابخانە تەواو بکەم ئەمساڵ. هەوڵێکەی بۆی کە مەکتەب تەواویش کبی؟ ئەرێ بەخوا.